thank you all so much for being here. Welcome to the State Department. نوێنەرانی زیاتر لە 135 وڵات و هەزارەها چالاکوان و نوێنەرانی دامەزرا و ڕێکخراوەکانی بواری مرۆیی و ئاینی بەشدارن لەم بۆنەیە گرنگی جیهاندا کە لە دوێنەوە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا بڕێوە دەچێت. کۆبنەوە و کۆڕ و سیمینارەکان بوونەتە بڵند گۆیەک بۆ تەبایی و پێکەوە ژیانی پێکهاتە ئاینیەکان لە جیهاندا. لە هەرێمی کوردستان و عێراقیشەوە ژمارەیەک لە نوێنەرانی پێکهاتە ئاینیەکان لەلایەن وەزارەتی دەرەوەی ئەمریکاوە داوەتکراون بۆ بەشداریکردن. چالاکوانێکی مەدەنی لە پێکهاتەی کاکەییەکان بە متمانەیەکی بەهێزەوە دەڕوانێتە داهاتووی پێکهاتەکان لە ژێر ڕۆژنایی حکومڕانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستاندا. ئێمە بەشێکین لەو بەرنامەی کارەکە حکومەت خۆی ئەعلانی کردووە کە کاکەییەکان لە سنووری مادەی 140 بە پێی ئەو سەرچاوانەی کە من هەمە و کاکەییەکانیش لە پێش چاویشە گوندی شالیار گوندیکی کاکەی نشینە شورتەی ئیتیحادی خۆی سوتانوێت، یعنی ئەندامانی شورتەی ئیتیحادی بە زابط و بە شورتەکانەوە خۆیان ماڵەکان و زەرعاتەکانی سوتانەوە. ئیتر تۆ چ دەڵێکت بۆ حکومەتە خۆش بێت کە تۆ مافت یای پارێزرا بێت؟ هیوادارم کوردستان بتوانێت بە زووترین کاتەوە مادەی جێبەجێ بکات. بشکم ئێمەی کاکەی و خەڵکەکانی تریشەوە منطقە بحەسێنەوە چیتکە ئەو دڵەڕاوکی ئەو شەڕ و جینۆسایدە نەبێت لە ناوچەکە. نوێنەرێکی پێکهاتەی سریانەکانی عێراق لە میانی بەشداربوونی لەم لووتکەیەدا دەڵێت تەنیا هەرێمی کوردستان پەناگە و پارێزەری پێکهاتەکان بووە. هاتووین بۆ ئەوەی ئەمە بە ئەمریکیەکان و نوێنەرانی وڵاتان بڵێین. تشکیل حکومەت الاقلیم من ثلاث وزارات کابینەی نوێی حکومەت سێ وەزارەتی داوە بە ئافرەت، بایەخی داوە بەبوونی گەنج و پێکهاتەکان لە پۆستە باڵاکان، هەروەها سەرۆکی پەرلەمان و جێگری دۆمیشی ئافرەتە، کەواتە ئەوەی دەیبینی نخوازێکی گرینگە و یەکسانکردنی مافەکانە. ئەمە ئومێدبەخشە بۆ داهاتوێکی ڕۆشن و سەقام گرتر بۆ بوونی ئارامی لە هەرێمی کوردستان. تطلع نحو مستقبل أفضل و استقرار أكثر في الإقليم. برنامه و کارەکانی لووتکەی وەزیران بۆ پێشبەخستنی ئازادی ئاین لە جیهان بۆ ماوەی دوو ڕۆژی داهاتووش لە واشنگتۆنی پایتەختی ئەمریکا بەردەوام دەبێت. تیایدا چەندین کۆڕ و کۆبوونەوەی گرنگ ئەنجام دەدرێن. ئەمانجی سەرەکی ئەم لووتکەیەش ڕووبەڕوو بوونەوەی تونڕەوی و پێشەلکاریەکانی دشت بە ئازادی ئاینە لە جیهاندا. کاوە حەسەن، کوردستان 24، واشنگتۆن.